Xortekî Kurd ku xelkê bajêrê Hewlêrê balafirekê ji bo xizmeta pêşmerge çêdike û piştre difirîne. Nerîman ew xortê ku çê ew balafir çêkiriye dibêje ew balafira pêncem e ku difirîne. Lê vê carê ji carên berê cudatir e. Ew balafir ji bo mebesta leşkerî tê bikaranîn û cihê du kesan digire û soz da ku li ser çêkirina balafiran berdewam be. Di vê raporê de zanên zêdetir li ser Nerîman hene. لە فڕۆکەخانەی هەریر خەڵکێکی زۆر کۆبووبوونەوە، چاوەڕوانی هەواڵێکیان دەکرد کە گەنجێکی کورد فڕۆکەیەک بۆ خزمەتی پێشمەرگە بەکاردێنێت و دەیفڕێنێت. بەڕاستی کارێکی پیرۆزی کردیە خاستەن بۆ خزمەتکردنی پێشمەرگە، بەڕاستی پێشمەرگە ئەوەی بۆی بکرێ هەر کەمە. گەنجێکی بەهرەمەندە کە بۆ یەکەمجارە گەنجێکی کورد بتوانی فڕۆکە دروست کا. منش خۆم پێشمەرگەمە زۆر دڵم خۆش بوو یانی وەکو هەدیەک لۆ پێشمەرگان پێشکەش کرد. ئەو گەنجە ناوی نەریمان ئەنوەرە، دانیشتووی هەولێرە، زیاتر لە 20 ساڵە خەریکی ڕاهێنان و چۆنێتی دروستکردنی فڕۆکەیە. نەریمان دەڵێت ئەوە پێنجەم فڕۆکەیە دروستم کردووە. ئەو فڕۆکەی نەریمان جۆری ستۆڵ 701 ە، دوو کەس هەڵدەگرێت. سورعەتەکەی دوو سەتا 12 هەزار پێ برند دەبێ، درێژەکەی شەش مەترە، پانیەکەی هەشت مەتر و نیو، 40 سانتیم، پێنج سەعات لە ئاسمان دەمینێتەوە، مەجینەکەی ڕۆتاکسە، 100 horse power ە، ئەم plate ە لە plate ی ئەلەمنیۆم دروست کرایە، ئەو ئەلەمنیۆمە تایبەتە بە فڕۆکە، خاسێتەکی خۆی هەیە، جۆرەکەی شێست 61 T شەشە. هێزی پێشمەرگە پێویستی ئەوەل جار بەوە هەیە کە کۆمەڵێک پێشمەرگە تەدریب بکەن، فێر بن، ڕاهێنان بکەن، ئەمە بۆ ڕاهێنان زۆر زۆر باشە، لەبەرئەوەی لە left و لە right دەتوانی لێ بخوڕی و هەڵیبفڕێنی. لەگەڵ ئەوەی نەریمان بە دڵنیا بەخۆبوونەوە دەڵێت فڕۆکەکەی دروست کردووە. دروستکراوی خۆمە و بە دەستی خۆم دروستم کردیە لە ئەوەلی تا ئاخیری. بەڵام بەشێک لە شارەزایان ڕەتی دەکەنەوە نەریمان بتوانێت فڕۆکە دروست بکات، بەڵکو دەڵێن نەریمان پارچەکانی کڕیوە و لێکی داوە. ئەم فڕۆکەیە لە فەڕەنسا کڕیوە لە شەریکەی گریم لۆ گریمە ئەوەیە عنوانەکەیتی هەر کەسێک لە کوردستان ویستی دەتوانی بکڕی من دەتوانم بکڕم بە 45 هزار دلاریە دەکە چوار دەفتەر و نیو هەر کەسێک ویستی دەتوانی ئەم فڕۆکەیە بکڕیت و ببەستی چ بە kit kit یەعنی ئەوە kit ە لە ناو سندوقێکی سێ مەتری مڕەبەعە هەر کەسێک دەتوانی ئەم تەیارە بکڕیتن و بفرۆشیتنیش. نەریمان لە چەندین وڵات ڕاهێنانی لەسەر فڕۆکە کردووە، بەڵێن دەدات لە کارەکەی بەردەوام بێت. نەریمان لە مەراسیمێکی گەورەدا فڕۆکەکەی نمایش کرد، ئەو بڕیاری داوە کە فڕۆکەکەی بۆ خزمەتی پێشمەرگە بەکاربێنێت. سۆران بەهادین، رووداو، هەریر.